جیاواز ناڵی دەڵی ئافرەت لاببرێت لە ناونیشان. پرۆژە یاسای ئەمواری یاسای بەرەنگاربوونەوەی توند و تیژی دژی خێزان و ئافرەت کە پەرلەمانی کوردستان خوێندنەوەی دووەمی بۆ کردووە. ناڕەزایی توندی ڕووناکبیران و سەرجەمچین و توێژەکانی بەدوای خۆی دایەناوە و لە ڕووی یاسای و کۆمەڵایەتی و ئاینیەوە ڕەخنەی زۆری یاڕاسەکرا. محەممەد حەکیم و تەبێژی کۆمەڵی دادگەری کوردستان لە ژێرناوی ململانەیەکی سەخت لە بەردەم خێزان و کۆمەڵگەکەماندایە لە ئاکاونتی خۆی نووسینێکی بڵاو کردووەتەوە کە ئاماژە بەوە دەکات سیستەمێکی دژی فیترەتی مرۆڤ و بەها ئاینیەکان لە پشت ئەوانەوە ڕاوەستاوە کە شەرعیەت بە هەندێ بابەتی دژ بە فیترەت و خودی مرۆڤ دەدەن. هەروەها دەشڵێت شیرازەی خێزان و فیترەتی مرۆڤ و بەها ئاینیەکانن کۆمەڵگەی موسڵمانی کوردیان بە تۆکمەی و سروشتە ئاساییەکەی هێشتووەتەوە و دەستبردن بۆی بە هەر ڕێگە و شێواز و بیانوویەک مەترسی گەورە لەسەر ئایندەی گەلەکەمان دروست دەکات و نابێ لێی بێدەنگ بین. هەروەها مامۆستا نازم عەبدوڵڵا کەسایەتی و سەرکردەی ئیسلامی لە نووسینێکدا دەڵێت ئەوانەی سوکایەتی بە دروشمە ئیسلامیەکان دەکەن نوێنەری خەڵکی کوردستان نین. نازم عەبدوڵڵا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک نووسیوێتی گەلی کورد پابەندی ئیسلامە و زیاتر لە هەزار ساڵە گردن کەچیەتی و قوربانی لە پێناویدا داوە. دەشڵێت گەلێک لە سەدا نەوە زیاتری موسڵمانە و بە درێژایی مێژ و ڕێزی لەوانی تریش گرتووە، بەڵام سروش سیکۆلار و ڕێکخراوە سیکۆلارەکان لە باتی دانانی چارەسەر بۆ کێشە سیاسی و ئابوووریەکان و بەگژاچوونەوەی گەندەڵی و ستەم و خراپەکاری دێن پەلاماری دروشمە ئیسلامیەکان ئەدەن. ئەو سەرکردە ئیسلامیە لە ئامادەکارانی ئەمواری یاساکەش دەپرسێت ئایا بەڕاستی ئەوە نوێنەری خەڵکن؟ ئەگەر نوێنەری خەڵکیش نین بۆ بە خۆتان ڕەوا ئەبینن سوکایەتی بە دین و هەستیان میلەتە موسڵمانە بکەن کە زۆرینەی ڕەهایان لەگەڵ بۆچوونەکانی ئێوەدا نین. لایکی دیکەوە زانە عەبدوڕەحمان ڕۆژنامە نووس و پەرلەمانتاری پێشووی کوردستان نووسیوێتی کاتێک تۆ ئامادەنی تا بەر دەرگاکەت بڕۆیت بۆ ڕاگرتنی ئەو هەموو زوڵمە، ئەوان دێنە ناوجێگەی نووسنەکەت و یاسات بۆ دانێن کە چۆن لەگەڵ خێزانەکەت بخەویت بۆ ئەوەی سەرقاڵت بکەن و غیرەتی ڕووبەڕووبوونەوە لە دەست بدەیت. ئەوان زەوی و ئاسمان و نەوت و ئاویان بردووە و چاویان لەوەیە خێزانەکانیش بەرن. لەبارەی جۆری یاساکە و پێویستی بۆ یاسای کوردستانیش دکتۆر محەممەد ڕێکانی ئەندامی داواکاری گشتی داوا دەکات پەرلەمان واز لە داڕشتنی یاسا سزاییەکان بێنن. بەو پێی هێندەی یاسای سزاییمان هەیە لە هەموو بوارەکان کە ئەرکات یاسایەکی سزایی نوێ دەردەکرێت کێشەکان زیاتر و ئاڵۆستر دەبن بۆ دادگاکان و کۆمەڵگا. ئەندامەکەی داواکاری گشتی داواش دەکات کار لەسەر یاسا خۆپارێزیەکان و ڕۆشنبیرکردن و ڕێز و خۆشەویستی خێزان و بەها باڵاکان بکرێت. لە ڕابردوودا چەندین یاسا لە پەرلەمانی کوردستانەوە دەرکراون لە بەشێکی زۆریان لەوانە سزایان تێدایە، بەڵام ئامادەکاریان بۆ نەکراوە و لەلایەن حکوومەتەوە جێبەجێ ناکرێن بۆ ئەوەی ئەوەی پێشتر ڕێوشوێنەکانی جێبەجێکردنیان دەستەبەر نەکراوە.